ئەوەی کە ڕووی داوە لەم هەفتەی ئەخیرە زۆر بابلین مستەوای پاکردنەوە لە کەرکووکا زۆر دابەزیەوە ئێمە خۆمان درکی پێەکەین و ئەزانین ئەو ئەویش هۆی ئەوەیە کەمانەوێت جەنابتان لە ڕێی کامیرەی کەناڵە بەڕێزەکانەوە پێتان بگەێنین پارەی پێشووی ئەوەی کە هینکرابوو و دانرابوو بۆ پاکردنەوەی شاری کەرکوو ملیار و 200 بوو دوای ئەوە کرایە 600 و ئەو 600 بۆ ئەم مانگەی ئەخیر کتابێکمان بۆ هات لە بەلدیاتەوە کە گوایە لە 600 ملیۆنەوە بووە 200 ملیۆن مانگانە بۆ پاکردنەوەی شاری کەرکووک. ئەو 200 ملیۆنە بەڕاستی خۆشتان نەزانن بەشی شارۆچکەیەک ناکە، نەک شاری کەرکووک بەم بەرفراوانی و گەورەبوونەوەیە و ئێستا خاستەن ئێستا ڤایرۆسی کرۆنا کە مەوزوعێکە لە کەرکووک و خاست لە عێراق و لە کەرکووک باسەکرێ و ڕووی داوە ناتوانینەوە بشارینەوە. ئەو پاکردنەوەیش زۆر زۆر پێویستە بۆ ئەوەی کە مەوزوعی کرۆنە بوەستێنێ و کەمی کاتەوە، چووکە ئەگەر بزانین ئەگە هەروا بڕوا پاکردنەوە نەبێ و خۆڵ و خاشاک و پیسی لە شار بڵاو بێتەوە، ئەوە یارمەتی ئەوادا کە زیاتر ڤایرۆسی کرۆنا مەترسیدار بێ و